دایسته حکومتی عراق برای گرمی صد جوتیاری سنوری داری گرمیانی ننردوه. برای بری چاودیری بازرگانی گرمیانی شاله چاوری حکومتی نواندیم پاره هم ببنیره. او موضوعات دگره تو با حکومتی نواند کوا او پشکی کوا ما و با جوتیاران کوا باقی او سلفانی که بدری پیان چاوری حکومتی نوانده کن با اوی پاره گبنیره و توزیعی کن. ژمارە ئەوەرەکانی خورماتوی لە سنووری ئیداریی گەرمیان 6000 خێزان تێ پەڕێنێ. بەڕێوەبەری کاروباری مرۆیی لە ئیداریی گەرمیانیش بەس لەوە کە ئەو خێزانانە ئامادە نین لە ناو کامدا بژین، هەر بۆیە لە هەڵدان خێمەیان بەسەردادا بشکەن. ئێمە لە ئێستا لە سنووری ئیداریی گەرمیان زیاتر لە 6000 خێزانی ئاوەری خورماتوومان هەیە لە ناوچە جیاجیەکانی سنووری ئیداریی گەرمیانە کە لە 35000 کەس زیاترن. ئەم ئاوارانە هەر لە ناحیەی نەوجولی سەربەقەزای کفریەوە دابش بوون تا سەنتەری قەزاکە و ناحیەی سەرقەڵاو، ناحیەی ڕزگاری و قەزای کەلار و ناحیەی کۆکزیش. ئەڵبەتە ئاوارەکان بەگشتی جیاوازیەکی میوانانی خورماتو لە ئاوارەکانی دیکەەوە، ئەم ئاوارانە زۆر بە کەمی ئامادەییان هەیە بڕۆنە کام. تەنانەت نوێنەرەکانیان بە ئێمە یانوت کە ئەگەر کامپێکشیان کە بڕیار بوو پێشتر لەلایەن وەزارەتی کۆچ و کۆچبەران ڕێکەوتبوون کە کامپێکیان لە ناحیەی نەوجول بۆ دروست بکرێت، تەنانەتیان ئەو کەمپە گەر لەوەش دروست بکرێت ئامادە نابن بڕۆنە ناو ئەو کەمپە. بۆیە بیرۆکەی دروستکردنی کامپمان واز دەهێنا. جێگەی 1000 خێزانمان لە کامپەکانی خۆرەت و تازەدیی هەیە دەتوانن لەوێ نیشتەجێ بن بە تایبەت کە زستان لە دەرگایە. ئەوەشیان هەر ڕەت کردەوە. بیرۆکەی تازە ئەوەیە کە ئەوان خێوەتیان لە شوێنی نیشتەجێبوونی خۆیان، ئەوانەیان کە لە پاڵ خێزانەکان کە لە ماڵەکانە جیان نابێتەوە لە گوندەکانە خێوەتیان بەسەرادا بەشکرێت.